بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. بەڕێزانم کتێبی ئەذکاری ئیمام نەوەوی یەکێکە لەو کتێبانەی کە زۆر کات ئێمە ژیانی لەگەڵا بەسەر ئەبین و زۆرێک بابەتەکانی لە خزمەتیا بوون و زۆر سوودمان لێ وەرگرتو گەشتن لاپەڕە 181 لە باسی مردنە و باسی نەخۆشیە کۆمەڵێ بابەتی بۆ ئێمە باس کردووە. ئەمڕۆ ئەم ئیمامە گەورە باسی ئەومان بۆ ئەکا ئایا دروستە ئەگەر کەسێ مرد بە خەڵک بڵێ فلان کەس مردو وەرن بۆ تەعزیەکەی یا وەرن کاکە تەشیعی جەنازەکەی کەن؟ ئایا دروستە ئەمە؟ دوو فەرمایشتمان هاتووە نەهی ئەکا لەوەی کە نەعی بکەی، نەعی هاوار کەی بۆ مردوو و بانگەوازی بۆ بکەی. ڕیوایەتی یەکەم لە کتێبی ترمیزیە هاتووە و لە ئیبن ماجەیە هاتووە، حوزەیفە بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ لە سەرەمەرگا حوزەیفە فەرمووی اذا مت فلا تؤذنوا بی احدا، ئەگەر مردم نەچن بەم و بەو بڵێن و دنیا تێبگەیەنن، ئەترسم فانی اخاف ان یکون نعیا، ئەترسم ئەمە نەعی بێ، ئەمە هاوارکردنی جاهیلی بێ. چونکە گوێم لێ بۆ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم نەهی کردووە لە چی؟ لە نع. فەرمایشتی دووەم هەر ئیمامی ترمذی بۆی ڕوایەت کردن لە عەبدوڵڵای کوڕی مەسعودەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ ئیاکم والنعیە، ئاگاتان لێ بێ هاوار بۆ مردوو نەکەن، فإن النعی من عمل الجاهلیة، چونکە نەعی عەمەلی جاهلی و ئیشی جاهیلەکانە، ئاگاتان لێ. ئەفەرمێ ئەم دوو ڕیوایەتە کە هاتوون هەردووکیان ضعفێکیان تیایە. ئیمام النەوەوی ئەفەرمێ ضعفێک لە هەردووکیانە هەیە. ڕیوایەتێکی ترمان هەیە کە پێغەمبەر صلی الله علیه و سلم ئەفەرمێ و لە صحیحەی نەهاتووە، لە صحیح بخاری مسلمە، کاتێک کە نەجاشی وەفاتی کرد، دڵتان لای منە نەجاشی عەبدولعەلیم باسی نەجاشیە کرد. نەجاشی کاتێک کە مرد پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەهلی مەدینە و ئەصحاب فەرمووی کۆی کردنەوە فەرمووی ئاگادارتان ئەکەم بەوەی کە نەجاشی پاشای حەبەشە پاشای عەدل وەفاتی کرد. کەوا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بانگەوازی بۆ مردنی کەسێک کرد. لە صحیحەینە هاتووە کە پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم کەسێک مرد شەو بە خۆشەویستیان نەوت و ناشتن. شەو کەسێک مرد بە پێغەمبەریان نەوت صلی الله علیه وسلم، چوون قەبریان بۆ هەڵکەن و ناشتیان. بەیانی خۆشەویست فەرمووی ئەفەلا کنتم ئاذنتمونی به، ئەو بۆ منتان بانگ نەکرد، بۆیە منیشتان بانگ کردایە بۆ ئەوەی ئامادە بم لە تەشیع جەنازەکەی. کەوابوو ئەکرێ ئیعلام ئیعلان بکرێ بۆچی؟ بۆ ئەو کەسەی کەوا ئەمرێت هەتاوەکو خەڵک کۆبێتەوە بە دەوریەوە. ئەفەرمێ زاناکان محققەکان زۆرینەی مەزهەبی ئیمامی شافعی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرموویانە سوننەتە ئەسڵەن ئەگەر هاوار کەی بۆ مردووەکە و خزمەکانی و ڕەفیقەکانی و هەمویان کۆ بکەیتەوە لەبەر ئەم دوو فەرمایشتەی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم. ئەو فەرمایشتانەیش باسی کە نەعی ئەکەن، ئەوەی کە نەهی لێکراوە باسی نەعی جاهلیە. نەعی جاهلی چۆن؟ کەسێکی گەورە بمردایە، کەسێکی فەقیر مردایە کەس گوێ نەئەدایە. کەسێکی مەسەلەن گەورە ناودار لە لادێیەکە لە شوێنێکە بمردایە، کەسێک ئەهات ئەسپێکی هێنا، باسی ئەسپەکەم ئاگاتان لێرە، ئەسپێکی هێنا خۆی ڕووتە کردەوە، بەشی سەرەوەی لاشەی ڕووتە کردەوە، سواری ئەسپەکە ئەبوو. ئەسپتان بینیوە جەماعەت؟ هەمووتان بینیوتان ئەسپ؟ ئافەرم. باش، سواری ئەسپەکە ئەبوو، ئینجا ئەچوو وردە وردە هەکە ئەگەیشتە لای لادێک خۆی عەکس ئەکردەوە، یعنی بە پشتاوپشت سواری ئەسپەکە ئەبوو، هاواری ئەکرد ئەیو هاوار بۆ ئێوە عەرەب فەوتا، دنیا فەوتا، فڵان کەس مرد. ئەمە پێوتن نەعی جاهیلی. لە فەرمایشتەکانە ئیمامی نەوەوی ئەفەرمێ ئەوە ئەگرێتەوە کە کەسێک بێ هاواری ئەمە بکا و بگریێ و بڵێ وەڵا ئیتر دنیا کاول بوو لە بەرەوەی فڵان کەس مردووە. دنیا بۆ هیچ کەسێک کاول نابێ. ئەمە مەنهیە، ئەوەیە کە نەهی لێ کراوە لە فەرمایشتەکانی پێغەمبەرە صلی الله علیه و آله وسلم. ئیمامی ماوەردی صاحبی حاوی کە یەکێکە لە کەڵەپیاوانی مەزهەبی ئیمامی شافعی، طبعا ئیمامی ماوەردی یەکێکە لە فەقیهە سیاسیەکانی مەزهەبی ئیمامی شافعی. هەموو عومری خۆی سێ خەلیفەی بینیوە، لە لای هەر سێ خەلیفەکە قاضی القضات بوو لە زەمانی عەباسیەکان، پیاوێکی زۆر گەورە بوو. کتێبێکی هەیە بە ناوی فەتاوی، زۆر فەتاوای هێناوە لە مەزهەبی ئیمامی شافعی. ئەفەرمێ ئەصحابی ئێمە دوو وەجهیان باس کردووە، هەندێ فەرموویانە سوننەتە کە باسی کەیت و بڵاوی کەیتەوە و نیداء کەیت و هاوار کەی، هەندێکیش وتویانە وەڵا ئەوە بەس بۆ مردووی غەریب دروستە، ئەگەر کەسێ بێ کەس بێت و ئەوانە سوننەت وایە هاوار کەی بەشکم ڕەفیق و خزم و کەسی پەیا بن بێن بیدۆزنەوە. هەردوو ڕەئیەکە هەیە. ئەفەرمێ بۆ ئەوەی هەتا زۆرتر خەڵک نوێژی لەسەر کا زیاتر ئەجریان دەست بکەوێ، بەڵام ئیمامی نەوەوی ئەفەرمێ منیش ئەڵێم باشتر وەهایە بۆ کەسی نزیک و کەسی دوور و غەریب و هەمووی ئیعلان بکرێ هەتاوەکو خەڵکی زیاتر نوێژکا و ئەجری زیاتریان دەست بکەوێ و ئەم مردووە زیاتر بەر شەفاعەتی ئەم خەڵکە موسڵمانە بکەوێ. کەوابوو نووسین، بڵاوکردنەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکان بۆ مەسەلەی مردوو و بانگەواز حەتا لە هەندێک کاتا گەر پێویستی کرد خەڵک نەئەهاتن بەدەمەوە، بەیانکردن لە تەلەفزیۆنەکە، لە ئیعلانەکە، لە ڕاگەیاندنەکە، بە هەر شێوازێ لە شێوازەکان لەسەر ئەم ڕەئیەی ئیمامی نەوەوی دروستە و هیچ ئیشکالێکی تیا نییە. داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار ڕەحمەت و بەزەیی خۆی بەسەرمانا ببارێنێ، ئەم فەرمایشتە جوانانەی پێغەمبەر صلی اللە علیە وسلم کە لە خزمەتیانا ئەبین، خوایە بیکەرە ڕووناکی ژیانمان، یا ئیلاهی بیکەرە ڕووناکی ناو گۆڕەکانمان، یا ئیلاهی بیکەرە ڕووناکی ساحەی مەحشەرمان. خوایە داوات لێ ئەکەین دەرسەکانمان لێ قبوڵ کە. ئیمانمان سەلامەت کە عاقیبەتمان خێر کە وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی من و شوێ ئەوەش ببورێ ڕەحمەت و بەزەیی خوا بەسەر هەموو لایەکمانا ببارێ.